گوێبیستی شارەکانی بووین بە دەنگی هونەرمەندان پێمان خۆشە ئەمڕۆ بە دەنگی خۆی گوێبیستی چەند شارێکی ناسکەی بین کە ئەویش شاعیر کاگ ئەحمەد محەممەدە. بەخێر بێت کاگ ئەحمەد. کاگ ئەحمەد بەیانیت باش، خۆشەویستیت باش، بەخێرهاتی بینەرانی بەڕێز باش و هیوادارم بەرنامەکەتان جگی خۆی کردبێتەوە ئەمڕۆ لە دڵی هەموو عاشقانێکا لە دڵی هەموو کەسانەیە کە تامەزرۆن بە خۆشویستنی یەکتر. ئەو ڕووبااوکاری بەڕێزێت هەوڵین کە زیاتر عاشقەکان گەرمتر بکەین و زیاتر و خۆشەویستی کە لێوانیانە هەیە بە تێکستە جوانەکانی شاعیر ئەحمەد محەممەد ڕۆژەکان بۆ زیاتر بڕازێنینانێ. تۆ ئەمڕۆ چیت هەیە و ئەتێ لە ڕی تێکستەکان توانێ لە ڕۆژی خۆشەویستیات چ پەیامێک بگەینیت؟ ئەلبەتە خۆشەویستی ئەگەممانوێ پێناسی خۆشەویستی و خۆشویستن بکەین، ئەلبەتە ناتوانین لە چەندێ ڕێکە یا لە بەرنمەیەەکە یا لە فلیمەکە یا لە ڕۆمانەکە یا لە سیمینارەکە وا بە ئاسانی قسە لەسەر خۆشەویستی بکەین. ئەلبەتە وشەی خۆشەویستی خۆی بۆ خۆی ئەتوانین بڵێین پەیوەستە بە سوڕانی دنیاوە، بە گۆڕانی سەردەمەوە. خۆشەویستی بنەمایەکە ئەگەر تۆ دیقەتبەی هەموو بەشەکانی هونەر، هەر حەوت هونەرەکە ئەگەر خۆشەویستی لێ دەربێنە چۆن فلیمێک بە مۆسیقا ڕتووشەکەیت؟ یعنی فلیمێک بێنە مۆسیقای لێ دەربێن هەستەکەی ئەمە کەم و کوڕێشی هەیە. یعنی ئەو فلیمانێک کە خۆشەویستی تیانە هەستەکە ئەم فلیمانە بەشێک لە کەم و کوڕیتیایە. تۆ تایتانیک بێنە وەکو قەزەیەک پیشانی خەڵکی بە حەدەسێکە کۆمەڵی خەڵکە خنکەون و مەساتاری و تۆڵام. بەڵام تۆ لەویە جیمس کامیرۆنیەت عشقێک دروستەکە لەنا ئەم فلیمی تایتانیکە تۆ بزانە چی بداعێ دروستەکە، یا کاتێک ڕۆمانی چاوەکانی خوێنیتەوە و کاتەتی ئەگەی عاشق چۆن ئەتوانێت لەناو ڕۆمانە چه ئیزافەیەک بووە. بارحاڵ بە کورتی بە مختەسەری تۆ دیقەتی گۆرانەکان، بە دیقەتی شیعرەکان، بە دیقەتی هەر بوایەکی تری ئەدەبی هونەری بە چاری وایە بینیمە خۆیان عشقان بۆ دروست کردووە، بە چیرۆکی عشقان بۆ دروست کردو تیانەمە عاشقێکە لە نێوان ئەم شتەیە. ئەی بۆی خەڵک لە پێناوی عاشقەکە لە بەرهەمەکە نزیک بێتەوە. کەواتە عاشق لە هەر شتێکا بێت، لە هەر بابەتێکا بێت، لە هەر بوارێک لە بوارەکە نابێت، چێژێکی زیاتری پێبەخشێ و واشەکە کە خەڵک سەرنجی زیاتری بەلایەوە بابەتان ڕاگەشێ. ئەم ڕۆژ بۆی کە بەرنامەی ڕۆژانیان ئارتی لەو بابەتانە بێت کە سەرنجی عاشقان ڕاگەشێ، پێمان خۆشە گوێبیستی تێکستێکی شاعیر ئەحمەد محەممەد بینە. گر سەرەتا ئاماژە بۆ تێکستە بی کێسە لە سەرەتای خوێنی تۆ چییە؟ ئەمە لە سەرەتای خوێنەوە بەداخۆ من شعرەکانی خۆمی چوی لەبەر نییە، شعر زۆر بەدەکمە لەبەرەکەم. پێم خۆشە شتێک بخوێنمەوە. گۆچان تو ئەو چەترەی کە هاوڕێتە ڕۆژی تەم و باران و تاو، تو ئەو چەترەی کە هاوڕێتە ڕۆژی تەم و باران و تاو، دەست دەگرێ و جێت ناهێڵێ تا ئەداتە دەستی هەتاو. تو ئەو ڕێی یەکە مەنگاو دەست پێکات تا دڵی من، خۆزگە و ئاهم لێون نەکەیت بیخێتە ناو دەریای بێبن. وشکەداری چەماوە بووم بۆ دەستی تۆ بووم بە گۆچان، تا لەگەڵ تا ڕێگا بکەم بە دوورت کەم لە داچەمان. تازە گوڵی چیم بۆ دێنی کە من دڵم هەڵوەریوە، لە هەواری خۆشەویستی هیچ ئارامیم تیانە دیوە. عاشق وەکو دەریا وایە چەند چەپۆل بێ لە جێی خۆتی، لە باڵندەی قەفەس ئەچێ چەند هاوارکەی دیل و کۆتی. دڵم ئێستا وەکو ماسی لە تۆڕی تۆ نابێتەوە، چاوم وەک مۆم تا دواتەمەن بە سووتان بۆت ئەتوێتەوە. زۆرە ترسم ئیتر ناوم نەبیسمەوە بە دەنگی تۆ، وا بە جارێک کاڵ ببمەوە هەرگیز نەگەم بە ڕەنگی تۆ. بەڵام من هەر دیلی تۆم و قەت ئازادیم ناوێتەوە، دڵم ڕەگی لای تۆ دانا هەڵی کەنی ناروێتەوە. ئەمە دوو پرسیارە بکەم کە مەموزین یەک کێلیان هەیە کاتێکە نێژراون بە تەنیشتێکەوە، ئەمە هێمای چییە؟ ینی
بۆ هەموو کاتێک باز لە خۆشەویستی ئەکرێ ئەم ئەم پێکەوە بوونام تێکەڵ بوونام ئاوێتە بوونێتە پێشەوە ئەگەر بگەڕێینەوە بۆ مێژ و بۆ کولتوری هەموو نەتەوەکان لە هەموو دنیادا هەوڵیان داوە نمونەی عاشقەکان یانی تر عاشقی ئینسانی بێ عاشقی ئیلاهی بێ ڕۆحی بێ و عاشقی نیشتیمانی بێ وەکو کەسە شۆڕژێڕەکان هەوڵیان داوە نمونەیەک لە پیشانی نەوەکانی دوای خۆیان بن تۆ لەویایە ئێمەی وەکو کورد کە مەموزینمان هەیە بەڵام لە هەمان کاتە زۆر شتی ترمانەیە کە خزمەتی پێنەکراوە ئەوە نەبووە بە نمونەیەک کە دوو عاشقی پیشان بە لەوانە وەلی دیوانەمان هەیە لە سی سایەقی خۆمان یاگەر تۆ بچیتە کرماشان لە شاخی بێستوون تەماشا بکەیت پێیکردتاشێک بەم عەزیمەی خۆیەوە ئەمە عاشق نەبێت چۆن ئەتوانێت ئاوێک لە پشتی شاخێکی گەورەی وەکو پیرەمەکدوونەوە بێنێتەوە ناو ئەم دیوی شاخەکە لە ژێرەوە گەورەترین تونێل کە ئەو تونێلان ئێستا لە ئەوروپایە قیتاری پیاتەیە پەڕێ ئەمە هاتووە ئاوێکی هێناوە لە ژێر ئەو شاخەوە و دواتر ئەم توحفەی دروست کردووە ئەلبەتە عاشق وەکو لە سەرەتاشە ئاماژەم پێکرد لە ناو هونەرەکانە ئیشی کردووە دواتر ئەجا عاشقە نیشانی نەوەکانی دواترە ئیرێمە بەڵبەتە وەسیەتی خۆیان لای عاشق کۆمەڵی شتەیە زۆر سادۆسانە دەسی ئەدەنێ بەڵام دواتر ئەبێ بە توحفەیەک ئەبێ بە ئیبداعێک بۆ نمونە وەکووتم ئەمە ناتوون وەسیەتیان کردو بە یەکەوە بنێژدێن ئەمە بوو بەوەی کە چێلێک بە یەک چێل یعنی بۆ بە شتێکی جیاکراونەتەوە لە خەڵک عاشقێکی تری وەکو شیرین و فەرهاد کاو ڕیوایی لەسرە هاتووە شاخێکی کردووە بە شوێنێکی ئەسەری چەنە عاشقی ترمانەیە ئەڵبەتە تۆ بە کوردستان ئابگەڕی زۆر شوێنی ترمانەیە زۆر شتی تریشماون بۆ ئێمە لەبەرەوەی لە بەروڵاتی کاولکاری کەوتوین ئەڵبەتە زۆر شتی تری عاشقیشمان لەدەستداوە بۆ نمونە کوشتە ئەسەریەکان کەوکۆ ئێستاش وابزانم مەگەر لە سی سایق ئەو شوێنە ما بێ بەردێک هەبوو باڵای شەم بوو بەڵێ ماوە بەڵێ ڕەنگە ینی ئەسەرەکان ون ببن بەڵام ناو ناوبانگیان چیرۆکەکان بێگومان بەردەوام لەسەر دەمی هەموو عاشقانن پێمان خۆشە گەویستی پارچەی کۆنجاوی تر بین دەلێم گەڕێ تازە عاشق ڕێم بۆ ڕۆشن ناکاتەوە بەختم گەڵای بندارێکەوە تازە بە چڵ ناگاتەوە من سێبەری درەختێک نیم کە خۆر نەما بەجێن بێڵی دەلێم گەڕێ تازە عاشق ڕێم بۆ ڕۆشن ناکاتەوە بەختم گەڵای بندارێکەوە تازە بە چڵ ناگاتەوە من سێبەری درەختێک نیم کە خۆر نەما بە جێم بێڵی خۆشەویستی وشکی کردوم ئیتر دڵم بۆ شێڵی تۆ لە جوانی ناسکتری دەستی کورتم ناگا بە تۆ لە لای من هیچ بەدی ناکەی دەواز بێنە و فری و مەخۆ خۆ من کانی سەرەڕێ نیم تینووی ڕێگەی تۆ پشکێنم چیت لێمەوێ کە ئەزانی سیروانیش بە موشک دێنم گەرچی باخی شێعرەکانم وەک شێوەی تۆ گوڵبارانە بەڵام چی بکەم پێکەنینم لە ژێر هەوری خەمبارانە تۆ بەهەشتی عاشق دەوێ و منی ژێرانەیە ماڵم دەواز بێنە ئازادم کە با بۆ عاشقی تۆش نەناڵم وێڵی ڕوخساری من مە بە شاعیرێکم بێناو نیشان جەستەم نوقمی تەنیاییە و وەرزی شێعرم گەڵا ڕێزان هەرگیز نەکەی عاشق ببی بە ڕوخساری نادیارم هەر چوار وەرزی من پاییزە و من هەمیشە بێبەهارم بڕۆ گوڵێ لە من دوور بە با پشکۆی خەم نەسووتێنێ نەک ڕووباری نەهامەتیم لەگەڵ خۆیا بتفڕێنێ دەستخۆش دەستخۆش کاک ئەحمەد
شارەکانی تۆ بەردەوام لەو شارانەیە کە لەگەڵ نووسینی یا دوابەدوای ڕاستەوخۆ زۆرینیان کراون بە گۆرانی و زۆرینەشیان بۆیە کراون بە گۆرانی لەوەی چیرۆکێکی خۆشەویستی زۆر جوانی تیایەوە بەردەوام عاشقێک بۆ معشوقەکە یەدوێە خود وەڵام و پرسیاری تیایە لە بینی عاشق و معشوقەکان یعنی بەردەوام شارەکانی تۆ هەڵقوڵاون لە کۆمەڵێک عاشق و عاشق بنیادی ناون هۆکارچێکە شارانت بەردەوام بەم ستایلای نووسی ئەم پرسیاری تۆ چەند جارێک ئاماژەم پێکردووە بەڵام ڕوونتر بڵێم من ئێمە کۆمەڵێک گەنج بووین لەسەر تادا کە سەیری گۆرانی کوردیمان نەکرد بەڕاستی زۆر پاشاگردانی و شەو بە ئێستاشەوە یعنی هەندێک دێڵوانە بینی ئەکرا بە گۆرانی جێگەی مایی مەهزلە و کۆمیدی بوو بۆ هەنەتەوەکەمان لەبەرەوە خۆمان تەرخان کرد بە شێوەیەک لە شێوەکان بەرهەمی جوان و بە پێز بێنینە ناو دەقی گۆرانی کوردیەوە من ئەڵبەتە زۆربەی ئەم شێعرانم بەداخەوە هەندێک کەس هەیە چیرۆک بۆ مەوزوعەکانی دروستەکە چیرۆک بۆ گۆرانیەکانی دروستەکە یانی شێعرێکی نالیەکە بە گۆرانی ئەڵێ بۆ خێزانێکی خۆمتوە بەڵام من ڕاستییە گەیە من پاڵەوانی چیرۆکەکانی خۆم نیم من ئەو عاشقە سەرکەوتووە نیم کە خاوەنی ئەم دەقانم من وەکو نووسەرێک خاوەنی دەقەکانم ئەگەر تۆ تەماشا بکەی من شیعری تەمەنم لە تەمەن هەژدە ساڵیان نووسیوە کرا من لەو کاتیان نامێکی عاشقانم بۆ کچێکی جوان بنووسایە بۆچی لەێستەوە باسی پیری بکەی نابێ باسی پیری کەواتە من مەبەستم بووە دەقی جوان بێن مەبەرهەم پێم خۆشە لەم ڕۆژی ڤالانتاینەوە نمونەیەکی زۆر خۆش بژێرمەوە ئەویش وەڵامێکە بۆ پرسیارەکەی جەنابێت کوڕێکی گەنجمان بێبینی ئەچوم کتێبمە کڕی لە شوێنێک لە شوێن لەم کوردستانە سەری کتێبەکانمە کرد زۆر ڕێزم لێگر ڕۆژێک داوای شعری لێکردم وتی بۆ حەزم کچێکم خۆشەوێت توانی چوار دێڕم بۆ بنووسی منیش پێکەنی وتم من تەنها زانم بۆ گۆرانی بنووسم نازانم شتێکی وا بنووسم مەبەستم لەوەیە وتم یا مەوزوعی خۆم ئەبێ مەوزوعێک کارم تێبکات جاری وای مەوزوعی خۆشم نەیتوانیوە کارم تێبکات بەڵامی بەرامبەرەکەم توانوێتی کاری مەوزوعەکەی کاری تێ نەکردم ڕۆشتم پاش سەردەمێکی تر لە شوێنێکی ترم کوڕم بینیوە لە ئیشێکی تر وتم ئەوە بۆ لەو شوێنە نەمایی بۆ لێرە کارەکەیت وتی وەڵا مامۆسا من ئەو کچا کە بەتەما بووم خۆشمەویست کام لێکرد وتم ئەگەر ئەو سەرگیریم لەگەڵ ناکەیت بەس لێرەوەم هەیە با خەفەت نەخۆم ئیتر هەموو ڕۆژە لێوە هەو ناچا ئیشەکەشم بەجێ لە سای شەکەم گواستەوە چوم لە شوێنیتی ئیشەکەم خەریب و دڵ مەتەقی تحملم نەما من شەو ڕۆشتمەوە لە ماڵەوە ئەم خەیاڵە لام بوو بە ئەمایان کاریگەریە بە شعرێگانی ئەو کاتە دام داوای لێ کردم کە من شعری بۆ بنووسم نەمتوانی چی بۆ بنووسم بەڵام ئەم جاریان خۆی بوو بە مەوزوعێک شعری شەقامم نووسی ئێستا ئەگەر ئەگەر ئامادە بێت پێمان خۆشە مشگەویست ئێستا ئەگەر بۆم بدۆزرێتەوە بارحاڵ چەندێڕێکیم لەبەرە تای دۆزمەوە ئەگەر بدۆزی تۆ پێم با باشتر بێت بۆی گوێویستی زۆری نەیبی مادام چیرۆکەکەیت باس کردو ئێستا تەمەزرۆکەویستین هەراسانم لەم شەقامە من لە زمانی کوڕەکەوە هاتمە گفتوگۆ هەراسانم لەم شەقامە هەرچەم تاک و گوڵی شارە هەتا دوێنێ جێژوانمان بوو کەچی ئێستا جێی نەیارە ئەی شەقامی دەم بە گوڵم بۆچی ڕێگەت لەسەر پشتە گەردووە و سربێن و بڕۆن لای تۆ بن بە فریشتە ئەی نازانی ئەم خانمەی کە هات پێی نایە سەر پێڵوود سەردەمێک بوو نازەکانی بە مندا بوو لە خاکی ڕوود وایستاکەش هەنگاوی چاوەکانی تۆی شاردەوە لە بیر چوو پیاڵی عشقی پرتاسەمی ئەخواردەوە کە زانی عشقی بێگردن بێتەڵای و بێگەوهرە لە باڵی داوباکی نەبوو لە کۆچی خۆی بێخەبەرە ئەی شەقامی سەلێشێوە و باڵت لە ڕێیان هەڵکێشە گەر وەفای بۆ من نەبوو بێشێن پێی بە تۆش دەرکوێشە یعنی ئەمە وەڵامێکە بۆ پرسیارەکەی جەنابێت من بە دوای مەوزوعێکە ئەگەڕێم بیرۆکەیەکمە بێ و بیکەم بە شارێکی جوان شتێک کاریگەری لەسەر بەڵێ
دست خوش که واسه تو شعر خوانی وقت چون الان چیروک خوانه یعنی تو شعر خوانی او عشقانه که چیروک تیر جیوازه کنین هی و تو لورگه و ایکی تا شعرک بله دست خوش به که احمد سامی پیم نیرن من ل شعر جیوازه کنی ریمی کردستان و لگل من پیمان خوش براین ل اوان به اجازه برزد تاوکو قصان لگل اپکین و بزنین اوان ل درو چیان هی بو اما بله خوش ایسانه چین لی پیم نیر من جالا ل شعری سلیمانی جال سلاود لبه پیمان بله که آمده کاری کن چین لشاری سلمانی با روژی خوش ویستی بیانید باش سنور آمده کاری کن زورن لسلمانی و کوشارکانی تری کردستان هر ببونه ولنتین و که امرو روژه کی تایبت لهمو جیهان بونه یادی تایبت اگیرد و لامروش لکردستان به تایبت شاری سلمانی بونه کن زورنو لهمو شونه که لحولکان و وروها او شونه کلتوریانه یعنی کتب خانه گشتی کن لهمو شونه که بونه یادی تایبت با امروش تدرنگانی شو منش حزکم لیره و پیروز بایی خو مراسته او عشقانه او دلبرانه بکم که امرو للایان زور گرنگه بوی علم ولنتین روش تایبت که عشقان وعده به یگشنی عزیزان و چنینی گلزاری خوشویستی ابدی وعده یک خوشویستی لیده چورتو بشه که زوری کشان و کرانی دلگرمی کردستان به جلوبرگی آلووال یان هنده کیان باورده شرمی که جوانه و پوشک یک دکن سیمبولی روشه که روش یک عشقانی که زور به نهینی یان عشق را وعده دیداری معشوق دیان سیناریو جیوازی پیدا تاشید هر دل و عودال یار و دیار یکانیه هر دست و خمی لعمیز گرتنی دستی برانبرو دواجار بونی اوین یان لیتت گید بله سنور بای امرو گنجان لبردوامی یاد کرنوی امرو جایا بلبر کردنی جلو سورو آلوگور کردنی گلی سور که استلوانه زور گلی سور ببینی للای منه لناو باخی که گردم و هر وحا نردنی کرد و میخگرش کردنی سی و برای و بردنی کوری شعری و چندین چالاکی هنری دی که ولنتین برای دکن بای پیم خوش استلیره هاولاتی یک من للای برای زیک حزکم هاتو با کرینی گل بزنین بچه بونه یک و لگل اوش بزنین پیشکشی بکی اکا گلا که حزکم بیتیره برایزم ام کاتت باش؟ پیم خوش افزانم لام روشه دا که با روشی ولنتین نسراوه اگر رود لکامیرا که به ممنونه بم که با روشی ولنتین نسراوه خوش ویستید با که هیو پیروز بایی لکی اکی بله من وکو خوانی جیهانی گولی سروشی زمشید پیروز بایی لهمو خوش ویستان و عشقان این جیهانو به طیبتی کردستان اگر دیار کردستانی شی چی که کمتر نیه لولاتا گانی تر بگره داستانی خوشویستی زور گوره تری تیابوه و ایمش با گولی سور پیشوازی لهمو عاشقان و خوشویستان اگین روشی که پیروزه یوادان این همو خوشویستگان رز در رابطون یکتری بگیرن و رز در خوشویستی یکتری بگیرن لامرو داتو گولی سور پیشکش بکی اکی یان سی وکی میخاگرش اگر لمجال که افتوانی او بکی لشوانه تایبت کن که امرو با نویادی تایبت والای ایم خو من هر به همو کسی که این یعنی خواهن یعنی لیره گوله بنده لای ایم هر کسی کهش بیوی گولاگان لخزمت یعنی جالا اگر بری تو لای ایم دواتر چند که حالاتی ایش درور گیرد سر و بابتا همو خوشیستانی دنیا اگم بله بشار بیاد گم لدنگ تا اگر دوباره بکی تو اگم لیه نبو باشی دنگت نهاو دست خوشید لیه که اینی وادر این که بینی تو لگل ما نایم لیه چند خلی که آینده این اولاد بلام لبیرد نشه که گرای تو با کانال چند خلی که سور با ایما شو با کارکانی دیگه شد بینی لگل ما بپاش کمی کتر ده گرای نولاد که اگر احمد او که بینین حولاتیان هر یکو بشوی که جواز پیشوازی لیه روژاک و ام روژا تیه پرانه ایما حزک این امرو مادم که احمد دیر آمده ایما بشیار گوزداری بگین اگر بکرید پرسیان راوی تر آمده به بایی جویستی بین بسته چا چا بایی سردان کدی تلام لگل خوت عدلی چی نیوم بو اهینی کدی تلام لگل خوت عدلی چی نیوم بو اهینی خمو تمی ناو هناوم به یک زاری روینی رنجی چی نویه که تو بسر بالای روانی ما سردمی نوی دینی بسر سات و روش و سالی جین ما آوازی که پر بخنده لگروی من دا آلینی همو زاری اوکو هتاو بر روشی نوی مناسینی تو بناوی بانو مکید نای خوم هر بیر شو دوا
بو تنیایی و سرگردانی درگاه عشقت کرد و تو کدیت لام واهست کم باخو نسیدم بهارم علی خوری دوایس بیادی بهاتند من بیادارم دستم دگریو دم بیت ناو خون و خوزگو تم و خیال درم دینی لر رابردوی دول توی و روشانی تاو تین دادیت ترپی دلم بچای خود مست مکید جال دوای جار کدیت و تابگی عشقم بو زیاده کید لسر چرپای عشقی پاکد دو هناسم پیه بخشی لکانیای مهربانیت پیچی عشقم پیه نوشی کاتی کتو بانم مکید یکم جارم بیردیت و وگو ساتی کناو نرام تو با آگام دینیت و کپی مالی خوش میوید روح ببرم اکیت و بخنده و سرنجدی به ناس عشقم اکیت و وقت چون یکم بفرم بینی وقت چون یکم خونم بینی هموش تیگ لای تو نویه یا تو بشادی من از زینی وگو شپول ساد بدوی ساد آورم بوا دیتا و ببای وش تیگ لگل باران دیت و عشت مکیتا و وگ نمامی پرچلوچه و لسیبر تا مست مکی تو نک جاریک هزاران جار خندن ناخمه حال اکی بیابانش من توش نبای ببارانت رنگ مکی ام کی بباخشین مکی بلو خونچم لسرده ای علی دریای چی مردوم تو جینم بودینی تو تو نبات و قند شیرین لنخ ماتوینی تو شیرین تری لوی دیارید لگل جهر دخلوی تو شیرین تری لوی دیارید لگل جهر دخلوی تو حتایوی چی آوا نابید گر آواش بی حال دی تو نازانی کدیت لام هموش تیگ لام اگور هموش تیگ اگور ری لام کتو نبید تروسکی مدینه کن لیتا همیشه آوا پربن پربن لشعر پربن لجوانی دستان خوش بید اما زور خوش حال بوین که لمبرگی رو جانی نارتی لگل من بوید من سپاس بوید و ایوادارم برنامه کتان توانی بیتید خدمتی بو گنجانب که کلا سرطای جیان دانو دینا ناو غریج نوی فیری و بمن که یکتریان خوش بید زور سپاس با آمده بونی زور سپاس بو اوی کامرو لبرنامه رو جانی نارتی آمده بیر که کشم خیراتی